حیجابەکەم هێزی سەرکەوتنمە. باڵاپۆشیەکەم هەرگیز نابێتە ڕێگر لە کارەکەمدا. حیجاب فەرزە نەک عادەت. باڵاپۆشی فەرزە نەک عادەت. باڵاپۆشیم لەسەر کارەکەم سەربەرزیە و ئاسوودەییە. باڵاپۆشی نیعمەتە. حیجابەکەم ڕێگری نەکردووە لە خوێندنەکەم. تۆ زانیتە باڵاپۆشی دەلالەتە لە جوانی تۆ؟ پیشەکەم ڕێگری ناکا لە باڵاپۆشی و حیجابەکەم. باشترین درع و خۆپارێزی بۆم سەردەمی فیتنە و فەسادیە بۆ ئافرەتی موسڵمان حیجابەکەیەتی، حیجابەکەم هێزی سەرکەوتنمە. باڵاپۆشی تاجێکی پڕ لە شکۆیە بۆ ئافرەتی بڕوادار، قەڵغانێکە بۆ خۆپاراستنیان، بەڵگەی پاکی ناوەڕۆکیانە لە ڕواڵەتدا دەردەکەوێت. باڵاپۆشیەکەم هەرگیز نابێتە ڕێگر لە کارەکەمدا. تۆ زانیوتە باڵاپۆشی دەلالەتە لە جوانی تۆ، کەواتە بە باڵاپۆشیەکەت جوانەکەت بشارەوە. هەروەک چۆن خودای گەورە لە قورئانی پیرۆزدا لە سوڕەتی نور لە ئایەتی 31 دا دەفەرموێ، با ئافرەتانمان سەرپۆشەکانیان بدەن بەسەر مل و سینەیاندا و جوانی خۆیان دەرنەخەن و زینەتی خۆیان بپارێزن. شەیتان چوە لای کچێکی باڵاپۆش و پێی وت، ئەم جلانە چیە لەبەرتدا، لەگەڵ ئەوەی لە تەمەنی لاویدایت، چی دەربارەی هاوسەرگیری کە تۆ لەنێو ئەم جلوبەرگەتا خۆت شاردۆتەوە، بۆچی جوانیەکانت دەرناخەیت، جلوبەرگی سەرنجڕاکێش لەبەر ناکەیت؟ جا هەمووان دەبنە دۆست و هاوڕێت لەبری ئەوەی تەنها و بێتاقەت بی. خاتوونی باڵاپۆشیش وتی، ئەی چۆن لە سزای خودا ڕزگارم بێت؟ من نامەوێت ببمە جێی سەرنجی خەڵکی و بوونی مێش و مەگەز هیچ سوودێکیان نییە لە دەوروبەرم و هەروەها هاوسەرگیریش نسیبە و لەلایەن خوداوەیە. ئامانجی من تەنها ڕەزامەندی خودایە. حیجابەکەم ڕێگری نەکردووە لە خوێندنەکەم. باڵاپۆشی نیعمەتە. زۆر کات پێم دەڵێن باڵاپۆشی لە زۆر کارت دەکەن، بەڵام من باڵاپۆشم و هەم کاریش دەکەم. باڵاپۆشیم لەسەر کارەکەم سەربەرزیە و ئاسوودەییە. وەرن با پێکەوە لە نەوەکانی دایکە عایشە و دایکە خەدیجە بین، ڕێچکەی ئەوان بەر نەدەین. باڵاپۆشی فەرزە نەک عادەت. خودای گەورە مرۆڤی لەسەروو هەموو بوونەوەرەکانەوە دروست کردەوە لەناو ئەوانیشدا ئافرەت. بەڵێ ئافرەت لەناو ئیسلامدا بوونەوەرێکی شازادە ئاسایە و تاج و شکۆ و حورمەتی شازادەیەکیشی بریتییە لە حیجاب. کەواتە حیجاب فەرزە نەک عادەت. باڵاپۆشیەکەم هەرگیز نابێتە باڵاپۆشیم لەسەر کارەکەم سەربەرزی و ئاسوودەییە. حیجابەکەم ڕێگری نەکردووە لە خوێندنەکەم.